سلاو قوتابیانی خۆشەویست لەوانەی سێم سەنڕایزی پۆلی دوازدا کۆمپاراتیڤ ئەن سوپەرلاتیڤ فۆرمس دین باسی ئاڵنای پلەی بەراورد و باڵا ئەکەین. قوتابیانی خۆشەویست ئەو بابەتە پێشتر خوێندووتە لە پۆلی هەشت و هەروە لە پۆلی دا کەوات ئاڵناوێک چۆن دەیکەی ئاڵناوی پلەی بەراورد و هەروە باڵا. ئاڵناوەکان دابەش دەبن بەسەر دوو شێوە، ئاڵناوی یەک بڕگەی و هەروە ئاڵناوی دوو بڕگەی و هەروەها زیاتر. یەکەم جار دێنە سەر ئەو ئاڵناوانەیەکەوە لە یەک بڕگە پێک هاتوونە، واتە وان سیلابل ئاجێکتف، وان سیلابل وان سیلابل، واتە ئاڵناوی یەک بڕگەی. بۆ نمونە old و هەروەها large و هەروەها big. ئەگەر سەیری ئەو سێ ئاڵناوە بکەی، بۆچی ئاڵناوی یەک بڕگەیینە؟ ئەچوو حیسابی ئەوەی ئەکەیکەوە ئایا ئاڵناوەکە چەند بزوێنی تێدا، چەند پیتی بزوێنی تێدا، چەند پیتی بزوێنی تێدابی ئەوەندا بڕگەیە. بۆ نمونە لەوەیان old تەنها ئەوی تێدا و یەک بڕگەیە، وارووە large تەنها ئەی حیساب دەکەی، واتە ئی کۆتایی بە بڕگە حیساب نییە، و هەروەها big تەنها ئای حیسابە بە بڕگە. وارووە ئەگەر هاتوو دوو بزوێن یاخور سێ بزوێن لە تەنیشت یەکتری بوو، تەنها بە یەک بڕگە حیسابن. ئەگەر بێت و ئاڵناوی old بکەینە کۆمپاراتیڤ بە زیادکردنی ئار older than، واتە تەنها ئارمان بۆ زیاد کرد. و هەروەها ئەگەر بمانەوەی بیکەینە سوپەرلاتیڤ، سوپەرلاتیڤ ڤێک لە پێش ئاڵناوەکە زیاد ئەکەین the، و هەروەها ئاڵناوەکە old بە زیادکردنی est دەبێت ئاڵناوی سوپەرلاتیڤ. و هەروەها سەیری دووەم بکەی large چۆن دەیکەینە کۆمپاراتیڤ large ئی هەیە، ئی خۆی هەیە، تەنها ئاڕی بۆ زیاد ئەکرێ، ئەو جا larger than، larger than ناچی ئیەش کرد بۆ زیاد بکەی چکە بەخۆ ئی هەیە، ئەو زانش ئۆپشناڵە، واتە دەتوانی بەس بڵێ older دانەکە لا بدەی. وارو ئەگەر بیکەینە سوپەرلاتیڤ، سوپەرلاتیڤ بە هەمان شێوە یەکەم the تەنها زیادکردنی is t، large larger than the largest، وارەها big big ئەگەر سەیری بکەی ئاڵناوی big تێبینیە چی تایبەت بەخۆی هەیە، ئەویش ئەوەیەکەوە هەر ئاڵناوێک ئەگەر هاتوو کۆتایی بە پیتێکی نەبزوێن هاتبوو، نەبزوێن پێشتر پیتێکی بزوێن هەبوو، پیتێکی بزوێن هەبوو، ئەوە لەو کاتێکەوە دەیکەی ئاڵناوی پلەی بەراورد و باڵا پیتە نەبزوێنەکە دەکەی بە دەبل، واتە دەیکەی بە دوو. فۆر ئەگزامپڵ بیگەر than، واتە پیتە نەبزوێنەکەت کرد بە دوو، ئەو جایی ئارت بۆ زیاد کرد. ئاگادار بە ئەگەر هاتوو تەنها کۆتایی بە یەک پیتە نەبزوێن هاتبوو و هەروەها پێشتر تەنها یەک بزوێنی هەبوو. چونکە نمونەمان هەیە فۆر ئەگزامپڵ small کۆتایی بە پی دوو پیتی نەبزوێن هاتیە، واتە نای پیتی کۆتاییەکە بکەیە دوو، تەنها دەڵێ چێ smaller than، و هەروەها دەتوانێت بکەی چێ the smallest، the smallest. و هەروەها نمونەیەکی ترمان هەیە کە هاوادزێ تێبینیە فۆر ئەگزامپڵ loud کەوا
دو بزويني هي اوشان بهماشي وبزوين كاتي كوادي كينا اولاوي بلاي براورت يان بالا ناي بيتي كوتا يكي بكي دو لبر اوي بيشتر دو بيتي بزوين هاتيا واتا وكو خوي دميني توا دبيت اللاودر then وهروها the loudest او تایبەت بو اولاوانی کوا یک برگین و هر و اولامان هيا زیاتر لە یک برگی more than two syllables اوانی لە دو برگی زیاترن for example successful successful یاخود beautiful اگر سيري او اولناوانا بكي اولناوي successful وهرو اولناوي beautiful زياتر ليك بزوين يان تيدا بون من successful او يان يك برغا او دو برغا او شان سي برغا وهرو beautiful اي E A U أو تنها بيك برجع حسابن واروا آيكا دو برجع يوكا سي برجع أو أول نوعين كوا دو برجع يعني سي برجع يعني زياترن شون ده يمكن comparative adjective يعني superlative بزيات كردني more for example more successful ياخد less less successful كاتك دتيبي كي سوبرلاتيف دتواني the most لبيش زيادة كي the most successful وهروها دتواني the least successful لپیشی دابنی بوی بیت اولناوی سوپرلاتیف بو او اولناوانی کوا لدو برگ زیاترن بزیاد کرنی مور یعن لیست لپیش اولناو که دبیت اولناوی پلی براورد وهروها بزیاد کرنی the most and the least لپش اولناوكا دبيت اولناوي بلاي بالا وهروها ذانكش ليره هي بالام اوبشنالا واتا اختياريه واتا دتوان لرستكا لابدي او تايبت بو اولناواني كوا يك برگينه وهروها دو برگينه وهروها هنديك اولنامان هي irregular forms شوي ناسايا خود پیدل نوازيان شاز كوقتابتن هادتواني او شوانا لبربكا for example good واروا bad كوالا كتابكتان باسكرا قتابياني خوشويس سون دتواني بيكي اولاي پلي براور دو بالا good شوي اسايا irregular forma good شوكي دتواني بلايتسي بيتا وهروها على بالاكي the best وهروها bad worse وهروها كاتي كوادي كيا بلاي بالا براورد worse وهروها بالاكي the worst باش باشتر باشترين خراب خرابتر خرابترين
ئەوانە پێویستە قوتابی لە بەریان بکە چونکە شازن ئەوانە شازەکانن. ئەوە تایبەت بە ئاوڵناوەکان واروە هەندێک ئاوڵکارمان هەیە ئەو ئاوڵکارەوانە بزانین چۆن دەیانکەینە کۆمپاراتیڤ و سۆپەرلاتیڤ. زۆربەی ئاوڵکارەکان کۆتاییان بە ئێڵوای هاتیە. ئەدڤێربس ئێڵوای ئەو ئاوڵکارانەی کە کۆتاییان بە ئێڵوای هاتیە. For example, slowly, slowly, yahut, quickly, aw, awl karana, kateka de kene comparative superlative, that one in, blin, more, slowly yahut less slowly waruha. For example, more quickly, less quickly. Waruha lera la play balayakay the twanin blain most slowly وهروها ليست سلولي او تایبەت بەو ئاوڵکارانەی کەوا کۆتاییان بە ئێڵ وای هاتیە بە زیادکردنی مۆر و لێس دەتوانی بیکەینە کۆمپاراتیڤ. وهروها بە زیادکردنی مۆست و لێست دەیانکەینە سۆپەرلاتیڤ. وهروها سێ ئاوڵناومان هەیە کەوا ئاوڵکارەکەشیان هەمان شێوەی هەیە کەوا لێرە دەینووسین. For example, late و هەروەها fast و هەروەها hard. ئەمانە کاتێک کەوا دەیانکەینە ئەوانە ئاوڵکارن، ئەدڤێربن، بەڵام هەمان شێوەی ئاوڵناویان هەیە کەوا late دەبیتە later. Latest. What was fast? Faster. Fast test. What was hard? Harder. What was hardest? آوان اول کارن بالام همان شیوی اول ناویان هیا. وار و دمویلی را تیبینی چطور زیاد بکم کوا ئەو ئاوڵناوانەی کەوە ئاوڵکاریان ئاوڵناوی ئەحتیادینە ئاساینە دەتوانی لە ناوەڕاستی ئەز بەکاریان بینی یاخود نۆت ئەز نۆت ئەز واتە دەتوانی لە ناوەڕاستی ئەز یان نۆت ئەز دەتوانی ئاجکتیڤ بەکاربینی یان ئەدڤێرب بەکاربینی. واتە دەتوانی ئاوڵناو ئاوڵکاری سادە بەکاربینی. وهروەها لە کاتی تاقیکردنەوە چۆن دەتوانی بۆشایەک پڕ بکەیەوە کە بە کۆمپاراتیڤ یان سۆپەرلاتیڤ. ئەویش چەند تێبینیەکی هەیە کەوا لێرە باسی ئەکەین. ئەو ئاوڵناوانەی کەوا کۆمپاراتیڤ سەیری پێش بۆشاییەکە ئەکەین. ئەگەر بێت و پێش بۆشاییەکە فۆر ئەگزامپڵ لوک، ئەگەر لوک هەبێ و هەروەها ئەلۆت و هەروەها مەچ و هەروەها دوای بۆشاییەکە ئەگەر زان هەبێ واتە ئەو بۆشاییە پڕ دەکەینەوە بە ئاوڵناوی بەراورد. ئاوڵناوی بەراورد واتە ئەگەر یەک بڕگە بوو ئR و هەروەها ئەگەر زیاتر بوو لە یەک بڕگە ئەوە مۆر یان لێس لە پێش ئاوڵناوەکە زیاد ئەکرێ. ئەوە تایبەت بە ئاوڵناوەکانی بەراورد. و هەروەها ئاوڵناوی سۆپەرلاتیڤ
سوپرلاتیف چون دیناسینەوە بۆ شایەکە؟ ئەگەر بۆ شایەکمان هەبی سەیری پێشەوە دەکەین، ئەگەر بێت پێش بۆ شایەکە دەهابی و هەروە دوای بۆ شایەکە، دوای بۆ شایەکە این ئات ئۆن و هەروە فرۆم و هەروە ئەگەر هاتوو پرێزنت پێرفێکت هەبوو هاف ئێڤا یاخود نێڤەر. شێوەی ناسنەوەی ئەس دەتوانین تەنها ئاوەڵاوی ئیحتیادی وەرەوە ئاڵکاری سادە بەکاربینی و هەروە کۆمپاراتیڤ چۆن دەتوانین ڕستەیەک بە کۆمپاراتیڤ پڕ بکەیەوە. سەیری پێش بۆ شای دەکەی ئەگەر هاتوو لوک یان ئەلۆت یان مەچ هەبوو و هەروە دوای بۆ شای دان هەبوو، یەکێک لەوانە ئەوە توو بە ئاوەڵاوی بەراورد پڕ دەکەیواتە یەک بەرگەی بە ئی ئار و هەروەها مۆر و لێس. وەروە بەنسبەت سوپەرلاتیڤ سەیری پێش بۆ شایی ئەکەی ئەگەر هاتوو پێش بۆ شایی ذە هەبوو و هەروە دوای بۆ شای ئین ئات ئۆن فرۆم یاخود ئای هاڤ ئێڤە یان نێڤەر هەبوو ئەوە بە پلەی باڵا پڕ دەکەیەوە، واتە بێک بڕگەی ئێستی و هەروە مۆست و لێست، کە دواتر باسی هەندێک نمونەی دەکەیت. قوتابیانی خۆشەوی سەیری ئەو نمونانە بکە کەوا لەسەر کۆمپاراتیڤ سوپەرلاتیڤ چاینا هاز دە لارجەست ئان دە مۆست سەکسسفوڵ ئیکۆنۆمی ئین ئێژیا. ئەگەر سەیری بکەیت تەنها ناوی وڵاتی چین هاتیە، وڵاتی چاینا، واتە وڵاتی سین. وەروە دە لارجەست سەیر کە دە و هەروە لارجەست ئی ئێس تی واتە پلەی باڵا و هەروە ئەوەشیان کەوا سەکسسفوڵ دوو بڕگەیە دە مۆست سەکسسفوڵ دەیەکە چێ لە ناو کەوانێ واتە دەتوانین لە ڕستەکە لا بدەین. و هەروە مۆست سەکسسفوڵ ئەوەیان دوو بڕگەیە. چۆن زانیمان کەوا لەو ڕستەیە پلەی باڵا بەکاربینین؟ ناسنەوە چی هەوێن هەیە؟ ئەوشان ئین ئێژیا، ئین ئێژیا کەوا گوتمان بە ئین ئات ئۆن فرۆم یان ئای هاف ئێڤەر یان نێڤەر دەتوانین ڕستەکە بناسیەوە. وەروە قوتابیانی خۆشەوی سەیری نمونەی دووەم کە The Chinas now have better life than their parents does. ئەگەر سەیر بکەی Chinas now have a better life than better ئاوڵای پلەی کۆمپاراتیڤە بەدوای ئەو چی هاتیە دان هاتیە لەوانەیە لە کۆتایی ساڵ ئێرەت بۆ بکاتە بۆ شای چۆن دەتوانی پلەی بەراوردەکە بەکاربینی بە هۆی هەبوونی دان لە دوای بۆشایەکەیان خود لە پێش بۆشایەکە لوک و ئەلۆت و مەچ دێت. وەروە سەیری نمونەی سێم بکە China is not as rich as America is. ئەگەر سەیر بکەی not as as لە ناوەڕاستی rich بەکار هاتیە. ڕیچەکە چیە؟ adjective واتە ئاوڵناوی ئیحتیادیە. و هەروەها سەیری نمونەکەی تر بکە Asian countries are growing as quickly as China. ئەگەر سەیر بکەی as quickly as quickly-کە چیە؟ adverb کەوا دەتوانی لە ناوەڕاستی as ئاوڵناوی سادە یاخود ئاوڵکاری سادە بەکار بینی. وەروە ئەوەشیان ئاوڵناوە. هیوادارم سوودتان لە نمونەکان وەرگرت بێت. زۆر سوپاس.